بنای خوا خوێنکارانی خۆشەویست لە بەشی دووەم وانە یەکەم بە خزمەتتان گەیشتینەوە کە باسی نەخشەکانە. بابەتی یەکەم نەخشەی و نەخشەنی لە خشتەدا. واتا ئەگەر خشتەم بداتێ بەم شێوازەم پێوتێ خشتە، ئایا نەخشەی یا نەخشە نییە؟ هیچێکی خوێندکاری خۆشەویست تەنیا سەیری ڕیزی یەکسەکەی. واتە ئەم کۆمەڵەیە، ئەم مەجموعە، ئەم ڕیزە سەیری یەکەی. ئەگەر لە ڕیزی ئێکسدا ژمارەی دووبارە نەبوو ئەوە نەخشەیە، واتە وەکم بۆنە سێ چوار دو ئەمەیش دووبارە نیە. ئەگەر لە ڕیزی ئێکسدا ژمارەی دووبارە بوو ئەوە نەخشە نیە، کەواتە سەیری ئێکسەکەم. ئەیسە لێرە تەماشاکە نمونە یەکەم، بۆنە ئەمە دوو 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 ئەمە دووبارە مەیە، کەواتە هەمەسم نەخشە نیە. لەیرە لە ئێکسەکە دووبارەم نییە، دوو ئەفەن هەیمە دوو شەش دوو ئەنووسم نەخشە نییە. نمونەی سێ ئەمە سێ چوار دوو دووبارەم نییە، ئەنووسم نەخشەیە. ئەمە لێرە حەوت چوار دوو ئەمە دووبارەم نییە، ئەنووسم نەخشەیە. کەواتە ئەگەر دووبارە مەبێ ئەنووسم نەخشە نییە، ئەگەر دووبارەم نەبێت ئەنووسم نەخشەیە. نامەوێت زۆر زۆر گرانی کەم و خۆی خۆی زۆر زۆر ئاسانە. لێرە ئەڵێ کامەیان نەخشەیە؟ بۆ بژاردن ئەتوانی ئەوە بینێتەوە بۆ نەڵێ کامیان نەخشەیە. ئەڵێ چی کامیان نەخشەیە؟ تین سەیرەکەین ئاگدار بە سی کە بابگیان. ئەمە دووبارەیە یەک و یەکە، ئەمە شەش و شەش دووبارەیە، ئەمە سێکان هەمووی دووبارەیە، ئەمە دووبارە منێرە ڕیزی ئێکسە چوار و پێنج و شەش کەواتە دیە. گرانی مەکەرەوە، ئەم تێبینییە کافیە. ئەگەر لە ڕێزی ئێکسدا ژمارەی دووبارە نەبوو ئەوە نەخشەیە، دووبارەت نەبێ نەخشەیە، دووبارەت هەبوو نەخشە نییە. ئەمە لە خشتە تێنە سەر وێنەی ڕوونکردنەوە. وێنەی ڕوونکردنەوە ئەمەش هەر زۆر زۆر ئاسانە. ڕاستەهێڵێ بە شێوەی ستوونی ئەکێشم. ستوونی قمەبەستمان چییە؟ واتە بەم شێوازە ئەمە پێ ئەوترێ ستوونی. یا ئەگەر ڕاستەهێڵت هەیە توانی ڕاستەهێڵدانێ، ئەگەر ڕاستەهێڵت نییە توانی قەڵەمێدانی. تەماشاکە، تەنیا یەک جار وێنەکە ببڕێت ئەوە نەخشەیە. یەک جار ڕەسمەکەی بڕی ئەوە نەخشەیە. ئەگەر زیاتر لە یەک جار وێنەکەی بڕی ئەوە چییە؟ ئەوە نەخشە نییە. ئەوە نەخشە نییە. تێمە سەر نمونەکان، تەماشاکە، سەیری ئەم نمونانەکە بۆ نمونە سەیری ما بگەن. ئێستا لەمرە ئەگەر ڕاستەهێڵێ دانم ئاوا بۆنە ئاوا داینم خەتێ بکێشم مستەرەکەت، ئەمە توا بزانە مستەرە دانەی ئەمە یەک جارەی بڕێ، لێرە داینە یەک جاری بڕێ، لەمرە داینە یەک جاری بڕێ، کەواتە ئەمە نەخشەی یەک جار دەی بڕێ. تێمە ئێرە ئاگدار بە بازنەی بەتاڵ حیساب نییە. بازنەی بەتاڵ حیساب نییە. ئەمە چەند جاری بڕێ؟ یەک جار. ئەمە چەند جاری بڕێ؟ یەک جار. کەواتە ئەمەشە نەخشەیە. دێمە نمونەی سی، ئەمە لەیرە یەک جاری بڕێ، لەیرە شەری یەک جارە، ئاگدار بە بازنەی بەتاڵ حیساب نییە، کەواتە ئەمەشە نەخشەیە. دێمە دی، تەماشای دی کە ڕاستە لەیرە یەک جاری بڕێ، بەڵام کاتی ئەگەر لەیرە بیکێشی بۆ نمونە ئەوە چەند جار؟ ئەمە یەک، ئەمە دوو. ئەوە دوو جا وێنەکەی بڕیە. ئەو ڕەسمە شینە تۆخەکە ڕەسمەکەیە. و ئەگەر لەیرەش داێنێ دوو جا ئەی بڕێ، ئەمە یەک، ئەمە دوو، کەواتە ئەمە نەخشە نییە، دوو جار دەی بڕێ. واتە ئەگەر یەک جا بڕی ئەوە نەخشەیە، ئەگەر لە یەک جا زیاتر بڕی ئەوە نەخشە نییە. ئاگدار بە بازنەی بەتاڵش حیساب نییە. نمونەی دواتر ئەڵێ کام لەم ڕوونکردنەوانە نەخشە نانوێنێت، یعنی دوو جار دەی بڕێت سیکە. ئەمە ئەگەر لەیرە داینی چەند جار دەی بڕێ؟ یەک. لەیرە داینە یەک جار، لەیرە داینە یەک جار. ئەگەر ئێستا مستەڵەیەکت بۆ بێنم یا خەتێ بگرمە دەستەوە دای بنم لە جاتی قەڵەمەکە، ئەمە بابێژین قەڵەمەکەی بەدەستەوە یا مستەرەکەیە داینە. ئەمە چەند جار بڕی؟ یەک جار. ئەمە یەک جار. ئەمە یەک جار. ئەمە یەک جار. دێمە سەر ئەمە کەواتە ئەمە چییە؟ ئەمە نەخشەیە. ئەمە یەک جاری بڕێت نەخشەیە. ئەمە یەک جاری بڕێت نەخشەیە. لە هەر کوێدایانە یەک جاری بڕێت، کەواتە سیش نەخشەیە. ڕۆمە سەر دی، لەمرەدایانەی چەند جاری بڕێ؟ با نەخشە مستەرەکە درێژۆکەین. چەند جاری بڕێت؟ دوو جار. لەیرە داینە دوو جار، کەواتە دی نەخشە نییە. واتە وەڵامی ڕاستە بێتە دی. تێمە پرسیاری دواتر ئەڵێ کام ڕوونکردنەوەی خوارەوە نەخشە ناوێنێت، یعنی دوو جار دەی بڕێ، چەند جاری بڕێ؟ دوو. دێم سەیکە بابەگیان لە ئەیوە ئەمە یەک جاری بڕێ، لەیرە داینە یەک جار، لەیرە داینە یەک جار. ئەمە نەخشەیە. تێمە دبی ما بازنەی بەتاڵ حیساب نییە. ئەمە نەخشەیە. ئەمەشە نەخشەیە. لە هەر کوێدایانە یەک جاری بڕێ؟ ئەمەشە نەخشەیە. دێمە ئێرە ئەمە یەک جاری بڕێ، ئەمەش یەک جار بڕێ، ئەمەش هەر نەخشەیە. بەڵام کاتی لەیرە داینی چەند جاری بڕێ؟
دوجار امش دو جای بریکواتا اما نقشه نیا ابیت ولام کم ابیت دی او بو وینی رون کدنو نقشه و نقشانی بو خشتو بو وینی رون کدنو بابتی سیم بوارو مودا بو نقشه یالیکان بوارو مودا بو نقشه چی بو نقشه یالیکان سیک بابا گیان بوار مودا بو نقشه یالیکان بوار همیشه دکات آر بوار همیشه کاته چی آر تی مسر مودا بدوشه و اگر بشوی ای بو و تا وای یکسان بو با اکس کولی در کدن جماره یا وای یکسان بو با اکس گریم اویا لم دیم وای یکسان بیلو دیو اکس مبی او کاتلین مواد مودا دکات آر بلام اگر وای یکسان بی بجماره یکسان بی وای یکسان بی بدو با پینج با عود او کاته مودا تنیا دکات جماره کن بوارم همیشه آر مودام اگر وای یکسان بی با اکس دکات آر بلام اگر وای یکسان بی بجماره مودا دکات جماره کن تیه مثل نمونه کن نمونه یکم علی وای یکسان اکس کوچوان بوار مودا ارد یکات آر اگر بوار مودا کات آر شکم وای یکسان با اکس لیره وای یکسان دو اکس کم حود بوار مودا دکات آر وای یکسان با اکس بوار مودا دکات آر بشی ایما ایه وای یکسان سالب دو اکس کم شش بوار مودا دکات آر تیم دوم اما نمونه گان وای یکسان بسی بوار دکات آر بلا مودا دکات سی و سامان وای بکات جمارا بوار و همیشه آر مودا کم دکات جمارا کم وای یکسان بسالب سی بوار دکات آر بس مودا دکات سالب پینج وای یکسان بسفر بوار دکات آر بس مودا دکات صفر وای یکسانه با پینج بوار دکات آر مودا دکات پینج کواتا کرتو پخت اگر بوار بوار همیشه آره مودا اگر وای یکسان بی با اکس موداش دکات آر بلا مگر وای یکسان بی با جماره و مودا دکات جماره که مودا دکات چی؟ جماره که بابتی چوارم بوار و مودا بو نقشه دوجاکان نقشه چی؟ دوجاکان بوار همیشه دکات آر وار همیشه دکاته چی آر بس مودا اگوره مودا کم اگر پیشی دو جاکا موجب بو او انو سموای گوره ترو یکسان با جماره او جماره اگر جماره که شبنه بو یعنی صفره پیشی موجب بی علی گوره تره پیشی دو جاکا سالب بو علیم بچکتره حقت با جماره که و نیه لیره بو اما گوره یا بچکا سیکه بابا جان اگر پیشی اکس دو جاکا موجب بو انو سی وای گوره تو یکسان با جماره که اگر پیشی اکس دو جاکا سالب بو علی وای بچکتر یکسان با جماره از این مثل نمونه که اما علی وای یکسان با اکس دو جاکا بوار همیشه آقا مودا دکاته مادام پیش اکس دو جاکا موجب اواتا گوره تره موجب ها لگل گوره سالب ها لگل بچکا خو ماره رزانی موجب گوره سالب بچکه که واتا اصل لمره علیم وای گوره تو یکسانه بصفر که جماره کم نبو واتا صفره اما سیه اما پیشی موجبه که واتا کاتا وای گوره تو یکسانه بسه بواره میشه آر لیره اما موجبه علیم وای گوره تو یکسانه بس جماره که جماره که چنه سالب دو اما پیشی موجبه وای گوره تو یکسانه بس جماره که سالب پینجه و موده که تیمه ریزی دوم پیش اکس دو جا سالب دو اوه تا اکس بچکتر و یکسانه بس جماره که اکس بچکتر و یکسانه بس صفر جماره نبو واتا صفره اما اکس بچکتر و یکسانه جماره کم چنه سه اوه سه لمره پیش اکس دو جاگه سالبه که واتا نسین وای بچکتر و یکسانه بس جماره که جماره کم چنه سالب دو او سالب دو واتا وای که ایسا وای مکه ده سالب دو لیره اما پیشی سالبه علی ما مصا اما اکاتا افوان اما نه هموی وایه بیگمان همیشه لمودا وای ورگرم لیرا الین وای چی بچکتر و یکسانه جماره کم چنه سالب پینج انو سی سالب پینج که واتا خون کاری خوشویست بوار همیشه آره بو مودا اگر پیش جماره که موجب بو انو سی وای گورتر و یکسانه با جماره که اگر پیش اکس دو جاگه سالب بو انو سی وای بچکتر و یکسانه با جماره که با جماره که همیشه موجب ها لگل گوره و سالب ها لگل چی ها لگل بچوکا اما بو حال بجاردن چون دیتا و تماشا که توانی بله مودای کام لم نخشانه دید دکاته
اكس بيشتر يكسانه بسالب دو واتا ابي جاري بيش اكس دو جاكه سالب بي وجماره كشم سالب بي چكه بيشتر اما بيش اكس دو جاكه سالب فلام جماره كم موجب دو اما بيش اكس دو جاكه سالب وجماره كم سالب دو واتا ولام راس ابي تبي اما بيش موجب اما ليره سالب دو واتا امنيه اما گورت گورت را اما شام گورت را اتواني برگه تريش هموی بدوزه و علی مودای اما علی ما مصا اما سالبه كواتا واي بچکترو یکسانه بجماره که چنه دو اما اکاده اما سالبه كواتا بچکتره واي بچکترو یکسانه بجماره که سالب دو اما علی واي پیشی یکس دو جاکه موجبه حق مالو جماره نیا كواتا گورترو یکسانه بجماره که سالب دو اما ليرة اما دا موجب امش قورتر واي قورتر ويكسانة بجمارة كموجب دو اولا كامني اكس بشكتر ويكسانة بسالب دو لاما كاي بيتا چي ابيتا بي برسياري دواتر علي بواري ام نخشة كامية ار اكس قورتر ويكسانة بسالب دو اكس بشكتر ويكسانة بسالب دو اما ما بواري امو نخشة يكي دو جا بمشي وازا بوارا كاي كاتا ار كواتا ولا راس اي أرونا سر بوار ومودا بو الرسم بو يونا لكتيبا للرايانان دو شيوم هاي هرد جنبو تاوردتو لكتيبا تانيا دو نمونه من كردمة چوار نمونه بو يباشتر تيبقي أما يونا يكم شيو وكاني أو شيو يونا يدوم شيو يكم بابا جانسيكا بوار اكاتا بوار هميشة چيه نوسي خوند كاري خوشويس اكس بو بوار x دانوسين بو مودا y دانوسين ايه باشا استي الي ام رسمة لكيو دا سبيكا لكيو كوتا ايدي هميشة تو چي اقاي طبعا لاي چاپ دا سبيكا بو لاي راس چاپ ام جا راس ايجي ما مصر اما لا سالب دو دا سبيكا سرطاي رسمة كيو ايه امره ايه امره چانا x اكي سالب دو اي لكيو كوتا ايدي لسي كواتا اكاتا سالب دو بوسي او سالب دو بوسي ام كوانيا رولي دكا اقدار بو شوكا امتو وخواتا اي جريتو اگر كال بوايا او بشتي ليك هر كاتي بازنكا ام بازنكا اگر پر بو او رولي اگر بشتي لي بو اگر كال بو او بشتي ليك تينا سر مودا اقدار با مودا اكاتا جمارة واتا امتشان ام جمارة بو نمونا بالا بيشكو لخوارو دس بيكي امتشان سالب دو امتشان سالب يك اما چنا صفر اما چنا يك اما چنا دو شمارا كان نوسي بو ليرا شمارا كان شكا ام بين ام نيوانا نيوان سالب دو سالب يك رس بمنية آقا دار با اما لما وكا در شوا لبوارا كا در شوا لما ودا كا در شوا رس بمنية بو يا آقا دار با لم رسمي لدا بوار هميشا بمشي وازا انوسريا مواد مودا اكاتا شمارا مودا اكاتا چي أكاد أجمل ليلة تدوم لسرتا لشبو ما وقع إيش جباب ينسيك ما دام أما توخا أور ليك أم جمارة شنا أما سرتا سالب يك ده بنش سالب يك فارزة كوتاي كي شنا أما كوتاي كذي أما سرتا وينكيا أما شك كوتاي وينكيا أما شنا باب يان دوا ده بنش دو أي أما كوتاي كي توخا يا كالا توخا كواتار ليك اگر کال بوایا پشتی لیکن اما شیوه یکم و دومی وینه سیری دیزاین اکی که بم شیوه است دیه مثل دیزاین دوم برگمانی ما بوار و مودا لپولی دوانزه با تاواتی ور یکنی اما لیره تنیا ام دو وینه میه من کلمت چوار بوی باشتر تیه بگی ام وینه یه آگه دار با تیه مثل بوار الان که اگر لیره اما رسمی یکم دو رسم میه اما رسمی یکم ایه اما الرسمي دوم دي يكم لكيو دا سي بيكا اكساكي اعقا داربا لسالب دو بو چان بو يك او بو يك او سالب دو بو يك يك قلتل دي اما الرسمي دوم رسمي دوم لچان دا سي بيكا ليك بو چان بو سي او يك بو سي كواتا بواريا بو يكم انوسم بواريا بو دوم سرطاو كوتاي سرطا يوني يكم سالب دو كوتاي يكي يكا سرطا يواني دوام يكا كوتا يكي سي هميشا موشي بشتي رويالي چوكا بازنك بطالم نيو تيه مسر موداكم
مودا ئاگدار بە. ڕسمەکەم لەکوێ دەستی پێکا لەرە دەستی پێکا. وایە نووسم سالب دوو. ئەمە وێنەی بۆنە دووەم یان یەکەم ئەمەسە ئەمە بێتە یەکەم ئەوە بێتە دووەم. کێشەمان نییە لە ناوان. ئەمە تا چە ناتۆ بابگیان تا یە کاتوە. ئێ ڕسمەکەی تر تەواوکرێتی ئەمیش لە یەکۆیە لە یەک بۆ چەنا بۆ دوو کەواتا تو لەیرەوە ڕسمت هەیە حتاکو دووەکە. لە سالب دوو بۆ موجب دوو. لە سالب دوو بۆ موجب دوو. ڕسمەکە بەڕاوەی تیانەکەە ئەمە لە یەک کۆتایی پاتوە ڕسمی دووەم لە یەکۆ دەستی پێکە. ڕۆمە ڕسمی دووەم. ئەمە یەکەم بۆ بوار ئەمەشە دووەم دانە. ئێ باش. ئەمە لەکوێ دەستی پێکە؟ لێرە. ئەمە چەنە بابە گیان سالب دوو. بۆ چەند؟ ئەمە چەنە سفرە ئاگدار بە. بەس سفرەکە بەتاڵە واتە ناگرێتەوە بێ پشتی لێ بکەم. بۆ یەڵێم سالب دوو بۆ سفر بەس سفرەکە پشتیانی. یەکگرتن تێمە ڕسمی دووەم. ڕسمی دووەم لە چەند دەستی پێکە؟ لە یەک. ئەی لەکوێ کۆتایی پێتێ؟ لە سێ. لە یەک بۆ سێ. بەڵام سێکە بەتاڵە کەواتە ئەبێ چی لێ بکەم پشتی لێ بکەم بۆ پشتی. بەنەوەێتتر دووبارەکەم سێکە بابگەن. ڕسمی یەکەم. ئەڵێم لە چەند دەستی پێکە هەمیشە لە چەپۆ دەستی پێکەی. لە چەپۆ. لە سالب دوو بۆ سفر. لە سالب دوو بۆ سفر. بۆ سالب دوو بۆ سفر. ئەی بۆ سفرەکە پشتیالی چکە بازنەی بەتاڵە. ئەگەر بەتاڵ بێ پشتی لێکە. ئەگەر پڕ بێ ڕووی لێکە. وەکو سالب دوو. ڕسمی دووەم. لەمرە دەستی پێکە لە یەک لە چەند کۆتایی بێتێ؟ لە سێ. واتە یەک بۆ سێ. لە یەک بۆ سێ. بەڵام لە سێ پشتی لێکە. بۆ لە سێ پشتی لێکە چکە بازنەی بەتاڵە. تێمە سەر مەودا. مەودا لە خوار بۆ سەرەوە. بوار لە چەپ بۆ ڕاست چکە ئێکس چەپ و ڕاستمەیە. مەودا وایە خوار و سەرەوەمەیە. دێم لە خوارەوە. ئەمە سالب سێ. تا چەند ڕوا؟ تا سالب یەک. ئەم ڕسمە. ڕسمی یەکەم لە سالب سێ بۆ سالب یەک. سالب یەکەکە پشتی لێکە چکە بەتاڵە. ئەوە سالب سێ بۆ سالب یەک. ڕسمی دواتر لە چەند دەستی پێکە؟ لە یەک. لە چەند دەستی پێکە؟ لە یەک. لە چەند کۆتایی دێ؟ لە دوو. یەک بۆ دوو. بەڵام ئاگدار بە یەکەکە پشتی لێکە چونکە بازنەی بەتاڵە. چونکە بازنەی چییە؟ بازنەی بەتاڵە. ئەتوانی ئەمە ڕسمێکشی بگری ئەم چوار ڕسممە بوار و مەودای بزانە هیچ کێشەیەکت بۆ دروست نابێ. خوێندکارانی خۆشەویست، مامۆسایانی بەڕێز، بیرکاری دەی زانستی و بابەتی شەش لەوانەی چەنیم لە بەشی دوو وانەی یەکەمی. ئەڵێ بەهای نەخشە بە لە جیاتی دانا زۆر زۆر ئاسانە. ئەڵێ لە جیاتی ئێکس ئەو ژمارەدا دەنێ کە پێمانی داوە نمونە یەکەم. کاتە x دوجا کۆ چوار x کەمێ. بەهای نەخشەکە بە لە جیاتی دانان ئەژمار بکە کاتی x کاتە سالب یەک. واتە لە شوێنی x چەنە نووسی؟ سالب یەکە نووسی. زۆر زۆر ئاسانە بەڕێز حاسبەکەمان بێنی. سالب یەک دانە ئەوە نەخشەکەتە. ئەنووسی چی؟ کەوانە سالب یەک دوجا کۆ چوار وە خۆی بینووسە. کەوانە سالب یەک کەم یەک. یەکسانە بە سالب چوار بۆ سالب چوار هەڵبژێر. نمونەی دواتر ئەڵێ ئێکسە کاتە نۆ. ئێنۆ لەرە دانە نۆ کەم چوار ئەکاتە پێنج. پێنج لەسەر پێنج ئەکاتە یەک. نمونەی دواتر ئەکاتە ڕەگی. ئێف بۆ ڕەگی تی ئاگدار بواتە لە باتی ئێکسەکە ڕێگی تی دانەی. ئەفۆن لە باتی تیەکە ڕێگی دوو دانەی. لە باتی تیەکە چەند دانەی؟ ڕێگی دوو. واتە کاتە چی؟ ئەمە یعنی ئێکس. ئەوە لێ ئێکسە کاتە نۆ لێ لێ ئێف بۆ ڕێگی دوو. ئێف بۆ ڕێگی دوو یعنی ئەمە ئێکسەکەم ڕێگی دووە. ڕێگی یا تیەکەم ڕێگی دووە. لە باتی تیەکە ڕێگی دوو دانە و پرسیاری کتێبە بۆ یە بە تیاوە بێتەوە خۆی. ڕێگی دوو کەوانە ئەمووی دوو جا کەم سێ. کەم سێ. یەکسانەوە ئەکاتە سالب یەک بڕە سالب یەک هەڵبژێرە. واتە هەرچی دابێت ئێکسەکە
لێرە داێنەی بەحاسیبە شیکاری بکە زۆر زۆر ئاسانە. خوێنکاران و مامۆستایانی بەڕێز تاوانەی دووەم بەخۆی گەورەتان دەستبێرین خواتان لەگەڵ.